کو بنګه پاسپورت ازا خو ورب کین و خوشبختانه ابراهیم کاروبار تو تمام ببین و حضور پارسگار دهو کې نوینر وزارت نافخو یا حکومت فدرالی کلیرت آمادنه ام زور زور کیف خوش بون بو هنده کو وی خزمت گزاریه ل پارسگه بگوزینه و بو قضای زاخو حقیقت وکو سیاست که گشتی یا حکومت حرم کردستانی اولستر راسپاردا جناب سروکی حکومت جناب کاک مسرور بارزانی و اف خزمت گزاریه بین و گوستن بو هاولاتیا بو قضایا و او قضایت که من پیچ بیتن وان خزمت گزاریا و گوزین من دست بکره بری هنو که ناحیا پولیس هاتو چو خزمت گزاریت خوید اینه قضا ازاخو او رو من پاسپورت ازاخو بکر و ایر را از مزگین دم خلک زاخو که ده بره و براتیا نشینگا زاخوش ده وکین نزدیکترین وقت دا ده اف بره و براتیا دست بشولت خو کتن چونکو راستی قضا زاخو قضا اکا سنوریه هاتو چو اکا زورال سر پیوستی ها پنده های که نشینگه اگلی را هبیتن هم او خلک ما اوی که پیوستی په کاروبارت نشینگه های هم او خلک بیانی که تیتا کردستان ترکا زاخو را و پارزگاه دو که بشید کاروبارت خوید نشینگه لی را رو ببتن از سپاسی که زورا پارسگار دهو که و همه دامزراویت پارسگاه دهو کت کم و زورت هاری کار بینه او بنگه پاسپورتت وقتا که باش دا بتوکرن و عینن وقت دا لیر را سپاسی ها وزارت نافخوی و حکومت فدرال تکم که نوینه روای لیر عمید احمد گوب راستی و چند روشت بورید خلال وان ده روشت دا تیما خوی هناره و زور هارو کار بینه کت وقتی که نزدیک ده او بنگه او بیتن و او رو یکم پاسپورت مبخو چاپ کر خدا نوی اگلی رو بیتن ده از پاسپورت او بدم او پیروز بایلت که مبخو یکم پاسپورت از داخو کل نشین برای و براتی از داخو هاتی طبع کرن پیروز انشالله ام من به زور وقتی اینگو بگیرم رنگ جناب پارسگارش ده آخفتن هبیتن نوینر وزارت داخلیش ده چند آخفتن هیاکتن پاشی ده درگه بگیرم گوندک پرسیارم فکرم بله منابه خود مازون و دلوبان بری هر تشتکی از فرهادنا جناب وزیری هر وصاب فرهادنا شاند وزارت نافکو عراق فدرال کو جناب حمید الویر آماده و سپاسی آوات کن و هم راستی جیب ناو اداره پارزگه ها دو که ناو قایم قامیت ها قضا زاخ و ناو همی خلق زاخ و هم سپاسی ها جناب وزیرید کن راستی جیب پنگا وکا پیروز بو پنگا وکا جی خدا بو خود وقت خدا هات و اوه کار راستقینه که هم بشین خدمت ها خلکیب کن اوه چه پیوندی احتمالا چه تشتی دیوانه بیتن تنه خدمت ها خلکی و خدمت ها گشتی بیتن از توی باور ادامه بارسوکی کام مزن بو خلکی زاخ و بو حولاتی ها دیتا درست کرن و هر واساجی پیدوینا کتن اف قلب آلاغی سنتر باجه رو پارزگه آزو که بینه چه کرن و او مزگینی ها جناب وزیری دای هم بو روبری ها آکنجی بونه اقامه جی او جی بابت اکی گلکی گرنگه آد نوچونه اوکیریه مداخاز جناب وزیری ریکا جناب وی کد گل انجمنی وزیرانو جناب سروک حکمت حرم کردستان بابت انده جی گریدای وزارت اندی و روبری تا این پیدوی السنور قزازا خواه بن جماره اکازور و حولاتی ها بریه نه برند جی آفره اوه بتکرن و هیچ پیوندی جی پیش بابت اکی ونی نه اوه بو خزمت کرنا خلکیه و اوه بو میا گرنگه و کو برنامه حکمت کو هم خزمت خلکی کن دوباره سباز جناب وزیری و حاضر بونا جماره بسم الله الرحمن الرحيم حضرنا اليوم الى محافظه هوك امرو هاتينا بارزگاي دوهوك قزاي زاخو بو كردنوي نوسينگي جوازات لا قزاي زاخو بحضور و
با آماده بون و چاودێری و بەڕێز وەزیری ناوخۆی هەرێمی کوردستان و هەروەها پارێزگاری دهۆک و بەرپرسانی دیکە پیرۆزبایی لە خەڵکی زاخۆ دەکەین بۆ ئەم دەستکەوتە گەورەیە بۆ ئەوەی کە کارسانیان بۆ بکرێت لە دەستکەوتنی پاسپۆرت لە قەزاکەیان هەروەها زۆرێک لە فەرمانگەکانی دیکەش هیوادارین کە هەمان هەنگاو بگرنە بەر بۆ کردنەوەی ئەو بەڕێبرایەتیانە سوپاسی بەڕێبرایەتی ڕێگەزنامەش دەکەین کە ئەرچی خۆیان جێبەجێ کردووە بۆ کردنەوەی ئەم بەڕێبرایەتیە لیژنەیەکی تەکنیکی لە وەزارەتی ناوخۆی فیدراڵیەوە هاتۆتە ئەم ناوچەیە بۆ کردنەوەی ئەم بەڕێبرایەتیە هەروەها بە ڕاستپاردەی بەڕێز وەزیری ناوخۆ هەروەها بەڕێز یاسین یاسری بەتایبەت خۆی ڕاستپاردەی بۆ کردنەوەی ئەم بەڕێبرایەتیە کردووە بۆ کارسانی بۆ خەڵکی زاخۆ و بۆ خەڵکی ئەم ناوچەیە ئەو هەفتەی ڕابردوو چەند هەفتەی ڕابردوو چەند بەڕێبرایەتیەکی هاوشێوە لە هەرێمی کوردستان هەبوو هەروەها لە بەسڕاش هەنگاوی هاوشێوەمان ناوە ئەمەش هەمووی لە پێناو کارسانی بۆ خەڵکی ئەم ناوچانەیە بۆ ئەوەی بە زووترین کات مامەڵەکانیان ڕای بکەن و دووبارە سوپاس بۆ بەڕێز وەزیری ناوخۆ هەروەها پارێزگاری دهۆک زۆر سوپاس بۆ کەناڵەکانی ڕاگەیاندنیش کە ئەم دەستکەوتەیان ڕووماڵ کرد زۆر سوپاس و خواپشتیوانمان بێت مەلێ حەتمەن پلانە حکوومەتی پشێوەیەکی گشتیە هەیکو ئاوایەت حکوومەتی سەغبێریەک بێتەکردن و بێنە چێکردنەوە مەلێ پا هەنگزانن هەرێمە کوردستانت بارودۆخێکی نەخۆشێ ئابووری و مادیدە تێت پارێف ساڵت چووی خۆشبەختانە هەنووکە بەرەو باشترێت چیتن و هێویدارین کو توانایت مادی بەردەست هەبن یا کو سەر وەزارەتە ناوخۆ هەی ئەم گرنگیەکە پێدڤیدی دەینە بارەگایت پۆلیسە چ پۆلیسی گشتی بیتن چ پۆلیسی هاتوچۆی بیتن ڕەنگە لە هەندێک جا کێماسی هەبن دوێنێ من کۆبوونەوەیەکە بەرفرە هەبیت گەل جەنابی پارێزگار و هەمە قایمە قایم و مودیر ناحیەت سنوری پارێزگا دووکێ ئەف ئاریشە خرێت هاتیە بەحسکردن و مەیت تۆمار کرێ ئەمیش دێ گەل خۆ بینەوە دێ دێڕاستەکەین ئەوێت شیانێت وەزارەتی دابنده جێبەجێکەین ئەوێت دی پێویستە گەل وەزارەتی دیت مختص بێنە بەحسکردن و عەرزی ئەنجومەنی وەزیران و جەنابی سەرۆکی حکوومەتی بکەین بەشێک ئەم دەرگەیە گەیشتنە ڕاگەیاندکارە بۆ زانیاریە دەرگەیەکی ڤەکیریە
و اف کابینه پشگیری ها هندید کتن شفافیت هبیتن و دزگیری